حەدیسی پێغەمبەر علیە الصلوة والسلام کاتێک کە حەزرەتی عائیشە ئەو حەدیسەمان لە بۆ دەگێڕتەوە دەفەرموێ ڕۆژێک ئەسمای کچی ئەبوبەکر دێتە خزمەت پێغەمبەر علیە الصلوة والسلام دیارە جلکێکی وای لەبەر بووە یان تۆزێک تەنک بووە پێغەمبەر علیە الصلوة والسلام ڕووی خۆی لێ وەردەگێڕیتن دەفەرمویتن ئەی ئەسما کاتێک کە ئافرەت بالغ بوو اذا بلغت المرأة المحیضە یعنی کاتێک کە ئافرەت بالغ بوو ئەوە پێویست دەکاتن هەموو قەلبی خۆی دابپۆشیتون تەنها ئیشارەت دەکا لە بۆ دەموچاو و دەستی کەواتە لەو کاتەی کە ئافرەت بالغ دەبیتن پێویست دەکا ئەو فەرزە جێبەجێ بکاتن وەکو فەرزەکانی تر وەکو چۆن نوێژ لە کاتی بالغ بوون فەرز دەکرێتن هەروەها چۆن زەکات دان و هەر یعنی فەرزەیەکی تر ئەویش بەو شێوەیە لەسەر ئافرەتی مسلماندا فەرز دەکرێتن.